نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. برایانی خۆشەویستم، خوشکانی بەڕێز، لە زنجرە باسەکانی پێغەمبەرناسیە ئەمڕۆ باسی بابەتێکی تر لەو بابەتانە ئەکەین کە پێغەمبەر و هاوڵانی پێغەمبەر و کۆمەڵگاکەی زمانی پێغەمبەرمان پێ ئەناسێنێ بۆ ئەوەی بە هەڵەیان نەچین لە کاتێکا کاتێ باسی پێغەمبەر ئەکرێ، باسی هاوڵانی پێغەمبەر ئەکرێ، باسی کۆمەڵگای زمانی پێغەمبەری خوا ئەکرێ، بە هەڵەیان نەچین و کەسیش بە هەڵەیان نەمان با. خۆشەویستەکانم، ئیمامی موسلم بۆمانی گەڕێتەوە لە حەدیثی ژمارە 2361 لە طەلحەی کوڕی عوبەیدوڵڵاوە، عن طلحة بن عبيد الله رضي الله عنه صحابي پیغمبر صلى الله عليه وسلم قال: مررت مع رسول الله صلى الله عليه وسلم بقوم على رؤوس النخل، فقال: ما يصنع هؤلاء؟ فقالوا: يلقحونه، يجعلون الذكر في الأنثى فيلقح. فقال رسول الله صلى الله عليه وسلم: ما أظن يغني ذلك شيئا. قال: فأخبروا بذلك فتركوه. فأخبر رسول الله صلى الله عليه وسلم بذلك، فقال: إن كان ينفعهم ذلك فليصنعوه، فإني إنما ظننت ظنا، فلا تؤاخذوني بالظن، ولكن إذا حدثتكم عن الله شيئا فخذوا به، فإني لن أكذب على الله. ئەم حەدیثە کە ئیمامی موسلم بۆمانێ گێڕێتەوە لە سەحابەی بەڕێز طەلحەی کوڕی عوبەیدوڵڵاوە، حەدیثەکە باسی ڕووداوێک ئەکا لە زمانی پێغەمبەرا صلی الله عليه وسلم ڕوویداوە. طەلحە لەگەڵ پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم تێ ئەپەڕن بەلای باخی دارخورمایە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەبینێ خەڵکانێک هەن لەسەر دارخورماکە تەلقیحێکەن، واتە نێرومێ ئەکەن. دارخورمای بەرز خەڵکانێک ها بەسەرەوە نێرومێیەکەن. پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی ئەوە چی ئەکەن؟ وتیان ئەوە تەلقیحێکەین، واتە نێرومێ ئەکەن. پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی: من گومان نابم ئەوە هیچ ئیسفادەیەکی هەبێ، یعنی گومان وا ئابەمەوە سوودی نییە. ئەوانیش کاتێک فەرمایشتەکەی پێغەمبەریان پێگەیشت وازیان لێهێنا. سەحابە وا تێگەیشتون، وا پەروەردەکراون کە پێغەمبەر شتێک بفەرمێ ئیتر نابێ یەک و دووی تیا بکەی. بۆیە یەکسەر ئەسحابەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم واز لە تەلقیح دێنن، واز لە نێرومێکردنی دارخورماکان دێنن. دوای ئەوە خەبەر ئەگاتە پێغەمبەر صلی الله عليه وسلم کەوا
خەڵکی وازیان هێنا لە تەلقیحات کاتێ قسەکەی جەنابتیان بیست وازیان هێنا لە تەلقیحات پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی ئەگەر ئەو تەلقیحاتە سوودی هەیە بۆیان با بەردەوام بن ئەگەر ئەو تەلقیحاتە سوودی هەیە بۆیان با بەردەوام بن من ئەوە تەنها گومانێکی خۆم بوو ئەوە تەنها گومان بوو ئەگەر مەوزوعەکە لە خواوە بێ فەرمایشتی خوا بێ من پیان ئەگەێنم و درۆ بەدەمی خوای گەورەوە ناکەم بەڵام ئەوە گومانی خۆم بوو بە گومانی خۆم وتم لەوانەیە ئەوە سوودی نەبێ بۆیان ئەمە ئەوە دەرەخا ئەم حەدیثە برا بەڕێزەکانم خوشکە بەڕێزەکان کە پێغەمبەر صلی الله عليه وسلم درۆ بەدەمی خواوە ناکە حاشاه پێغەمبەر صلی الله عليه وسلم لا يكذب عن الله هەرگیز شتی وا ناکات بەڵکو ئەوەی پەیامی خوا بێ وەکو خۆی ئەیگەیەنێ وەکو خۆی ئەیگەیەنێت بەبێ زیاد و کەم لە چەندین شوێنی تریشە گەیشتووەتە دەستمان بۆ نمونە لە غەزای بەدرە لە غەزای بەدرە کاتێک مسلمانان گەشتنە ئەو شوێنەی کە شوێنی غەزاکەیە ئەیان ویست جێشەکەیان سوپاکەیان دامەزرێنن لە شوێنێکی تایبەتە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی ئەلێرەیە دامەزرێن بۆ جەنگ لەگەڵ کافرەکان لەگەڵ مشریکەکانی قوڕەیش سەحابەیەک بە پێغەمبەری فەرموو ئەی پێغەمبەری خوا ئەم شوێنەی کە تۆ ئێمە تیادانە ئەمە فەرمایشتی خوایە یا بۆچوونی بەڕێستە بۆ مەسەلەی شەڕ و ڕوبەڕووبوونەوەی دوژمن فەرمووی ئەمە بۆچوونی خۆم وا تێگەیشتم ئەم شوێنە باشە بۆ شەڕ و جەنگ پێغەمبەر صلی الله عليه وسلم ڕەیەکەی خۆی گەیان وەکو ئینسانێک چۆن تێگەیشتووە لە مەسئلەی جەنگ و ڕوبەڕووبوونەوەی دوژمنان بۆیە ئەو سەحابەیە فەرمووی ئەی پێغەمبەری خوا ئەگەر ڕەئی بەڕێستە تەنها من وا ئەزانم ئەم شوێنە گونجاو نییە ئەم شوێنە فلان عیب و فلان عیبی هەیە بەڵام ئەگەر بڕۆینە ئەوێ شوێنێکی تری دەستنیشان کرد ئەو شوێنە ئەو سوودانەی هەیە بۆ ئەوەی بەرامبەر دوژمن ببینەوە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی با جێشەکە بگوازینەوە بۆ ئەو شوێنەی کە حەباب فەرمووی چونکە من ئەمە ڕەئی خۆم بوو بەڵام ئەو شارەزایی زۆرترە لەو بوارە تەماشاکەن لەم ئەحادیثانەوە و ئەحادیثی تریش لەم وێنەیە زۆرە پێغەمبەر صلی الله عليه وسلم هەر شتێک خیبرەی خۆی تیا بەکارهێنا بێ تەجروبە و ئەزموونی خۆی تیا بەکارهێنا بێ ئەگەر کەسێک ئەزموندارتر شارەزاتر لەو بوارە قسەی کردبێ پێغەمبەر صلی الله عليه وسلم مەجالی داوە و قسەکەی وەرگرتووە و ڕوونیشی کردوەوە کە ئەوەی ئەو ئەیەوێ یان ئەوەی ئەو ویستوێتی لەو قسەی خۆیەتی نەک فەرمایشتی خوای تەعالە بەڵام فەرمایشتی خوای تەعالە کە خوا بفەرمێ لە قورئانە یان کە پێغەمبەر بیفەرمێ وەکو وەحیەک لەلایەن خوای تەعالاوە ئەوە مەجالی یەک و دوو قسەکردنی تیا نییە مەجالی ئەوەی تیا نییە تۆ ڕەئی تر دەرببڕی بەڵکو ئەبێ فەرمایشتەکەی خوا جێبەجێ بکرێ جا ئەم حەدیثە عولەمایان و زانایان لەو بوارە هێناوێنێتەوە کە پێغەمبەر صلی الله عليه وسلم هەرگیز لە ڕاستگۆیی زیاتر هیچی لێ نەبینراوە و هیچی نەوتووە لەوەی کە هەواڵی خوا بە ئێمە بگەێنێ ئیمامی نەسائی بەڕەحمەت بێ لە حەدیثی ژمارە 2094 لە ئەبو هورەیرەوە بۆمان ئەگەڕێتەوە ئەفەرمێ بينما النبي صلى الله عليه وسلم مع أصحابه جاء رجل من أهل البادية قال أيكم ابن عبد المطلب لكاتك كبيغمري خوشوي صلى الله عليه وسلم لبيني لنيواني أصحاب كانيا دانشتبو كابرايكي دشتكي كابرايكي بيابان نشين هاتو برسياري بيغمري كرد
وتی لەکوێیە؟ ئەوانیش وتیان ئەوە پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم. پێغەمبەری خوا لەناو ئەسحابەکانیا دیار نەبوو، هەر وەکو ئەوان لە شوێنێکی ئەعتیادیە و ئاساییە دائەنشت. لە پاشان سەحابەکان وتیان ئەی پێغەمبەری خوا بۆ شتێکت بۆ دانەنەین تۆزێ بەرز بێ لەسەری دانشی تا ئەگەر یەکێک هاتە ژوورەوە بزانی ئەوە بەڕێستی. لە پاشان ئەوەیان کرد، بەڵام لە سەرەتاوە هەر پێغەمبەری خوا صلی الله عليه وسلم وەکو ئەوان لە شوێنێکی ئاساییە دائەنشت. ئەوانش کە پێغەمبەریان پێی ناسان ڕۆیشتە بەردەمی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فقال إني سائلك، وتي أي محمد من پرسیارت لێ ئەەکەم، فمشتد عليك في المسألة، تۆزێک لەوانەیە لە پرسیارەکانما توندی بنوێنم، جا لێم وەربگرە و قبوڵی بکە. پێغەمبەری خوای صلی الله عليه وسلم فەرمووی سل عما بدا لك، فەرمووی پرسیار بکە لەوەی کە ئەتەوێ پرسیاری لێ بکەی، زۆر ئاساییە، هەر پرسیارێکت هەیە بیکە. قال أسألك بربك ورب من قبلك ورب من بعدك الله أرسلك، داوات لێ ئەەکەم بەو خوایەی کە خوای تۆیە و پەروەردگاری ئەوانەی پێشی تۆن و ئەوانەی پاشی تۆنیش، داوات لێ ئەەکەم بەو خوایە کە خوای هەمووانە تۆ خوا ناردووتی بۆ ئێمە، یعنی تۆ لەلایەن خواوە پێغەمبەری و هاتووی بۆ ئێمە. پێغەمبەری خوای صلی الله عليه وسلم فەرمووی اللهم نعم، فەرمووی خوا شایەتە بەڵێ. کابرا وتی فأنشدك الله أمرك أن تصلي 5 صلوات في كل يوم وليلة، وتی داوات لێ ئەەکەم ڕاستیم پێ بڵێ تۆ خوا داوای لێ کردووی لە ڕۆژە و ڕۆژێکە 5 فەرزەی نوێژ ئەنجام بدەیت؟ پێغەمبەریش فەرمووی اللهم نعم، فەرمووی خوا شایەت بێ بەڵێ. کابرا فەرمووی فأنشدك به، هەروەها داوات لێ ئەەکەم بەو پەروەردگارە الله أمرك أن تأخذ من أموال أغنيائنا فترده على فقرائنا، فەرمووی بەو خوایە لێت ئەپارڕێمەوە داوات لێ ئەەکەم خوای تەعالا ئەمری پێکردووی کەوا پارەی زەکات لە دەوڵەمەندەکانمان وەربگری و بیدەی بە فەقیر و هەژارەکانمان. پێغەمبەریش فەرمووی اللهم نعم، فەرمووی خوا شایەت بێ بەڵێ، خوا ئەمری پێکردووم. کابرا پاشان هەم فەرمووی فأنشدك به الله أمرك أن تصوم هذا الشهر من 12 شهرا، فەرمووی داوات لێ ئەەکەم بەو خوایە تۆ خوای گەورە داوای لێ کردووی کەوا لە نێوانی ئەو 12 مانگەی ساڵە ڕەمەزان تایە بە ڕۆژوو بووی. پێغەمبەر فەرمووی اللهم نعم، فەرمووی خوا شایەت بێ بەڵێ، خوا ئەمری پێکردووم. کابرا پاشان فەرمووی فأنشدك به الله أمرك أن يحج هذا البيت من استطاع إليه سبيلا، بەو خوایە داوات لێ ئەەکەم خوا ئەمری پێکردووی کەوا ئینسان لە عمریا جارێ بچێ حەجی ماڵی خوا بکە، حەجی ئەو بەیتە بکە. هەر کەسێک کە توانای هەبێت بتوانێ بگاتە ئەو شوێنە، ئەمە ئەمری خوایە بۆ تۆ، خوا ئەم ئەمرەی بە تۆ کردو. پێغەمبەر فەرمووی اللهم نعم، فەرمووی خوا شایەت بێ بەڵێ ئەمری خوایە و خوا ئەمری پێکردووم. کابراش قال فإني آمنت وصدقت وأنا ضمام بن ثعلبة، فەرمووی دەی ئەوە منیش ئیمانم هێنا باوەڕم پێکردی من ضمامی کوڕی ثعلبەم هاتووم ئەم پرسیارانە لە تۆ بکەم
وخوا ئەکەینە شاید لە بینی هەردووکمانە ئەو من باوەڕم پێ کردی ئیمانم پێهێنای بووم بە مسلمان من ضیمامی کوڕی ثعلبەم. خۆشەویستەکانم پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئاوا بەڕاستگۆیانە بێ پەناو بێ پێچێک پێغەمبەر صلی الله عليه وسلم دینەکەی خوای ڕاگەیاندووە، هیچ لۆف و دەوەرانێکی تیا نەکردووە، لەبەر خاتری هیچ کەسێ لێی نەشاردووەتەوە، لەبەر خاتری هیچ کەسێ بەخۆی شێوە زیادەی نەخستۆتە سەری. دینی خوای وەکو خۆی ڕاگەیاندووە بەبێ زیاد و کەم، لە کەس نەترساوە، تەنانەت ئەوانەی کە هەڕەشەی کوشتنیان لێداوە پێغەمبەر صلی الله عليه وسلم لەبەر هەڕەشەکانی ئەوان وازی لە دینەکەی خوا نەهێناوە، وازی لە بانگەوازکردن بۆ دینەکەی خوا نەهێناوە. ئەگەر پێغەمبەر صلی الله عليه وسلم لە هەندێک لە دینەکەی خوا تەنازولی بکردایە، لە هەندێک کافرەکان ئەوەی بیویستایە پێغەمبەر صلی الله عليه وسلم بۆیان جێبەجێ کرد، خەڵکیان ناردۆتە لای پێغەمبەر صلی الله عليه وسلم، وەفدیان ناردۆتە لای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، پێیان وتووە بە محەممەد بڵێ چی ئەوێ بۆی ئەەکەین بەس نەڵێ لا ئیلاهە ئیلا الله، بەس ئەو خوایانەی کە ئێمە ئەیپەرستین بە درۆی نەخاتەوە، چی ئەوێ؟ ئەگەر ئەوێت دەوڵەمەند ببێ بە هەمومان ئەوەنە پارەی بۆ کو ئەەکەینەوە ببێ بە دەوڵەمەنە زۆر دەوڵەمەنەکەی ناومان، یعنی لە هەمومان دەوڵەمەندتر بێ. ئەگەر پلەپایەی ئەوێ ئەیکەین بە سەرۆکمان، بەس بەو مەرجە واز بێنێ لە هەندێک لەوەی کە باسی ئەکا، لە هەندێک لەوەی کە باسی ئەکا، بە تایبەت کێشەی ئەوان مەسئلەی تەوحید بوو، مەسئلەی یەکخواناسی بوو. ئەوان زۆر لەوە بێتاقەت بوون کە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەی فەرموو هیچ کەسێکی تر شایستەی پەرستن نییە جگە لە ئەڵڵاه، ئەوانەی کە ئێوە ئەیان پەرستن هەمووی بەردن و دارن و بەشەرن و شایستەی ئەوە نین کە ئینسان ملی بۆ کەچکا و جۆرەکانی عیبادەتی بۆ ئەنجام بدا و لە هەموو شتێکە بە قسەیان بکا و پشت لە خوا بکە، بەڵکو تەنیا خوای پەروەردگارە کە شایستەی پەرستنە، شایستەی ئەوەیە ئێمە ملی بۆ کەچکەین، ئەوەی کە خەڵک ئەی پەرستێ هەموو یا مرۆڤن یا دارن یا بەردن یا حەیوانێکن لە حەیوانات، مەخلوقێکن لە مەخلوقاتی خوا، هیچ مەخلوقێ شایستەی ئەوە نییە ئێمە ملی بۆ کەچ بکەین، ئێمە بیپەرستین. پەرستنیش بە معنای سوجدە بۆ بردن، بە معنای ئەوەی ملی بۆ کەچکەی، بە معنای ئەوەی کەوا تاعەتی بکەی، بە معنای ئەوەی کەوا جۆرەکانی عیبادەتی بۆ ئەنجام بدەی. ئەوانەی کە ئەنجام مەدرێ لە جۆرەکانی عیبادەت نابێ بۆ غەیری خوا ئەنجام بدرێ، بەڵام خەڵکانێک هەن طبعا بەوە ناڕازین لە زمانی کۆنا و لە زمانی تازەشە، خەڵکانێک هەن بتیان داناوە ئەپەرسترێ، مرۆڤێکیان داناوە ئەپەرسترێ، شێوەی مرۆڤەکەی وێنەی مرۆڤەکە دێنن ئەی پەرستن، وەکو بوذیەکان کە زۆرێک لە یابانیەکان و سینیەکان و هند و هەندێک وڵاتی ئەو منتقانە و ناوچانەی شەرقی ئاسیا ئێسە بوذا ئەپەرستن، بە مەلاین خەڵکن بتێک ئەپەرستن جگە لە خوا. هەیە عیسا پێغەمبەری خوا ئەپەرستێ جگە لە خوا، هەیە بەرد ئەپەرستێ، هەیە دار ئەپەرستێ، هەیە حەیوان ئەپەرستێ. لە هند کۆمەڵێ زۆر لە خەڵکی مانگا ئەپەرستن، کۆمەڵێ زۆر لە خەڵکی هەن مشکە پەرستن. تەنانەت خۆشەویستەکانم کۆمەڵە خەڵکانێک هەن ئێسە لەسەر زەویە حالیەن عەورەتی ئافرەت ئەپەرستن، خوا پەنامان بدا. بەڵام ئینسانی مسلمان ئەزانێ ئەمانە هەر هەمووی مەخلوقی خوان، نابێ بپەرسترێن
إلا خوان بي كخاوني هميانو خالقي هموانا أبي خواب برسري وشريكي بقرار ندري چۆن لە سوجدە و لە ڕکوع و لە ئەوانەیە لە نوێژ بۆ کردن و ئەمانەیە نابێ هەروەها لە تاعەتکردنیشە پاشایەلێک هەن کاربەدەستانێک هەن ئەمڕۆ لەسەر زەویە تەنانەت لە وڵاتە ئیسلامەکانیشە هەن زاڵبوون و دەسڵاتیان گردۆتە سەر خەڵکە داوا لە خەڵکەکەن کەوا خەڵک بەگوێی ئەوان بکان نەک بەگوێی قورئان و سنەتی پێغەمبەر صلی الله علیه وسلم خەڵکانێکن داوا ئەکەن خەڵک شریعەتەکەی ئەوان جێبەجێ بکە نەک شریعەتەکەی خوا دەی ئەوەش هەر عیبادەتە تا دوێنێ بڕێشت حرام بوو فلان شت حرامە فلان شت حرامە کەی ئەو وتی حەڵاڵە ئەتر ئەبێ حەڵاڵ بێ ئەو حرامانەی کە تا دوێنێ حرام بوو ئێسە بە فتوای ئەو بە بڕیاری ئەو حەڵاڵ کریا و ئەبێتیش هەرچی عولەما هەیە هەرچی خەڵکی شێ بڵێن حەڵاڵە ئەیوا چۆنە بێ خۆ عیبادەت ئەوە نییە بەست و سوژدەی بۆ ببەی یعنی کاتی ئەو شتێکی حەڵاڵ کرد کە خوا حرامی کرد بێ تۆ بە قسەیت کرد یعنی عیبادەتە ئەمە زۆر مهمە براینە ئەمە کەلیمەیە وەربگرن با لەبیرتان نەچێتەوە هەرگیز عیبادەت بەس ئەوە نییە من سوژدەی بۆ ببەم بەس من عەلەمەکەی دانم و سوژدەی لە بۆ بووم بینیم و سوژدەی بۆ ببەم نا بەس ئەوە نییە بەڵکو عیبادەت ئەوەیە ئەگەر ئەو حرامێکی حەڵاڵ کرد من بە قسەی بکەم یان حەڵاڵێکی حرام کرد من بە قسەی بکەم کەوا بوو تەواو ئەگەر ئەو وتی خوا بەرازی حرام کردو لە قورئانە ئەو وتی بەراز بۆ حرامە بەراز چی تایە با حەڵاڵ بێ من بێژم چاکە بخەنمەوە بەدەمیەوە بڵێم چاکە تەواو ترەوە عیبادەتە یعنی بە هەمان شێوە حەڵاڵێکی خوا کە خوا لە قورئانە حەڵاڵی کرد بێ ئەو وتی حرامە نابێ کەس بیکە ئێمەش بە قسەی بکەین کەوا بۆ عیبادەتە جا ئەمە ئاگاتان لێ بێ پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ ئەوە هاتووە ئەوە هەدەفی پێغەمبەر بووە لەمەیا پێغەمبەر صلی الله علیه وسلم قسەی هیچ کەسێکی قبول نەکردو و ڕازیش نەبووە هیچ کەسێ قسەی خوا پێشێل بکە ئەمە مهمترین صفەتی پێغەمبەر بووە صلی الله علیه وسلم گرنگترین صفاتی پێغەمبەر بووە بەڵام ئیمڕۆ مسلمانان یا زۆرێک ئەم کەلیمەیەش من بە تەحەداوە ئەڵێم زۆرێک لەوانەی کە ئیدعای ئەوە ئەکەن کە ڕابەری خەڵکن لە دیندارێتیە زۆرێک ئەمە پێشێلەکەن بەخوا لەبەر خاتری کاربەدەستەکان زۆرێک ملیان کەچ کردووە هەر کاتێ مەعسیەتی خوا کرا هەر کاتێ حەڵاڵەکانی خوا حرام کرا حرامەکانی خوا حەڵاڵ کرا تۆ ئەبێ ڕازی نەبی ئەگەر بە قسەتیان نەکرد لەو مەجلیسە هەڵسە بڕۆ دامن شەتیایە با بزانن تۆ ناڕازیت ئەمە ئاەتی خوای گەورەیە خوای بۆ خاتر ناوجوانەکانی خۆت ڕەحمان پێ بکەی هیدایەتمان بدەی لەوانەمان بگێڕی کە بە ڕاستەقینەیی شوێنی پێغەمبەر ئەکەون یا ڕەبی لە شوێن کەوت و ڕاستەقینەکانی پێغەمبەرمان بژمێری یا ڕەبی خوایە بۆ خاتر ناوجوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەظەمی خۆت ئیسلاحمان بکەی هیدایەتمان بدەی نوری ئیمان بخەیتە دڵەکانمانەوە یا ڕەبی شیفای نەخۆشەکانمان بدەی بە تایبەتی ئەوانەی کە داوای دوعای خێریان لێ کردوین خوایە ڕەحم بە مردوەکانمان بکەی یا ڕەب العالەمین خوایە ئەوەی گیراوی هەیە بۆی دەرباز بکەی بە تایبەتی ئەوەی کە داوای دوعای خێری لێ کردین یا ڕەبی خوایە ئەوەی احتیاجێکی هەیە خوایە بۆی جێبەجێ بکەی گەنجەکان خوایە هاوسەری باش و پاک بە نصیبیان بکەی یا ڕەبی ئەوەی مناڵی نێ مناڵی ساڵحی پێکەرم بکەی یا ڕەبی خوایە بۆ خاتر ناوجوانەکانی خۆت کوردستانی ئێمە لە بەڵاو مصیبەت بە دوور بگری یا ڕەبی محفوظمان بکەی یا ڕەبی خوایە بۆ خاتر ناوجوانەکانی خۆت ئیسلاحی حاڵمان بکەی ئیسلاحی کاربەدەستانمان بکەی ئەوەی باشە یا ڕەبی خوایە بیخەیتە سەر زمانیان و بیکەن یا ڕەب العالەمین ئەوەی خراپە دووری کەیتەوە لیان یا ڕەب العالەمین و نەیکەن ئامین ئامین